سڵاو ڕێز بۆ بەشداربووان کە لێرە ئامادە بوون بۆ پشتیوانی شۆڕشی گەلی ڕۆژهەڵاتی کوردستان و تواوی گەلانی ئێران. یەک دەیەقە بێدەنگی بۆ ڕۆحی پاکی شەهیدان. قینەی وڵاتن. بەیاننامەی بۆ پشتیوانی ڕۆژهەڵاتی کوردستان و تواو گەلانی ئێران ئەخوێن. لە کاتێکدا ئێمە لە 25 ی نۆڤامبێر نزیک دەبینەوە کە زیاتر لە دوو مانگە شۆڕشی ژنان لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بەردەوامە. هەموومان زۆر باش دەزانین کە دەسەڵاتی پیاوسالاری ئێران توندوتیژی ئاشکرای خۆی ڕاستەوخۆ دژ ژنانی ئاراستە کردووە. ئەو دەسەڵاتە پیاوسالارییە کە ژنانی پەراوێز خستووە بۆ ئەوەی کە خۆی لە ناوەنددا بمێنێتەوە. لە ڕاستیدا بینیمان لە دەرەنجامی سیاسەتەکانی کۆماری ئیسلامی ئێران چەند ساڵ لەمەو پێش هێرش کرایە سەر ژنان وەک ڕێحانەی جەباری و فەریناز خوسرەوانی و ئیمڕۆیش شلێر ڕەسوولی و ژینا ئەمینی کرانە ئامانج. لە لای دیکەوە ڕێژەی خۆکوشتن و خۆسووتاندنی ژنان ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونەوەدایە. بێگومان توندوتیژی کۆماری ئیسلامی ئێران تەنیا لە لەم بابەتەدا سنووردار نییە، بووەتە شوێنی سەرکوتکردنی ناسنامەی ژنان لە ماڵەوە تا شەقام. لە لای ترەوە ئەو ژنانەی خەباتیان بۆ ناسنامەی ڕاستەقینەی خۆیان دەکرد، یان لە لایەن حکوومەتەوە لە سێدارە دران یا سزای زیندانی هەتاهەتایی بەسەریاندا سەپێندرا. هەواڵ شیرین ئەلەمهولی و هەواڵ زەینەب جەلالیان نموونەی ڕوونن. بەڵام دژ هەموو سیاسەتەکانی کۆماری سێدارە، ژنان نەک هەر بێ دەنگ نەبوون، بەڵکو هەموو پێناسەکانی کۆماری ئیسلامییان بۆ سەر خۆیان شکاند. زیاتر لە دوو مانگە ژنان لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران پێشەنگ بوون. زیاتر لە دوو مانگە هاواری ژن ژیان ئازادی لە ماڵەکانیان و لەسەر شەقامەکان دەبیسرێت. زیاتر لە دوو مانگە خوێندنکاران ئەرکی شۆڕشگەرەیی خۆیان جێبەجێ دەکەن. زیاتر لە دوو مانگە هەموو کۆمەڵگا پشت بە هێزی سروشتی خۆی بەستووە، هەر ئەمەش وای کردووە سەرەڕای هەموو هێرشەکانی حکوومەتی حکوومەت و دامودەزگاکانی، خەڵک ناترسێت و پاشەکشی نەکردووە. کەواتە دەکرێ بڵێین ژن بوو بە هیمای یەکڕیزی لە سەرانسەری ئێران. وەک ژنانی چالاکوانی ڕۆژهەڵاتی کوردستان و هەموو ژنانی تێکۆشەر لە سەرانسەری کوردستان سەری ڕێز دانێرین بۆ هەموو شەهیدانی ئەم ماوەیە و دەڵێین کە هەر شەهیدێ بۆ ئێمە ڕەمزی بەرفراوان کردنی خەبات و تێکۆشانە. لە لای دیکەوە پاڵپشتی خۆمان دەرەبڕین بۆ ئەو بەیانیەی کە کەژار دایەتی و بیستی نۆڤەمبری وەک ڕۆژی جیهانی ژینا ناوزەد کردووە. بۆیەش لەسەر ناوی ژنانی کوردستان دەمانەوێ هەموو ژنانی ئازادیخواز پشتیوانی خۆیان بۆ ئەم چالاکییە ڕابگەینن. بێگومان بە یەکڕیزییەوە کە دەتوانین سەرکەوتن بەدەست بێنین. ژن، ژیان، ئازادی، شەهید نامرێ. شەهید نامرێ!